و کەریم ئادیمی یەک تەحەدای زۆر بەهێزیە کاک لەیس پێشتر بایرن و دۆرتمۆند پێکەوە بانگێشتی و یاریزانیان کرد بێتە یانەکەیان بات بۆنیان پێشکەش کرد ئادیمی دۆرتمۆندی هەڵبژارد لەبەرەوەی وتی من دەچمە دۆرتمۆند بۆندسلیگا لەسەر بایرن دەبەمەوە ئەوەی کرد یانی ئەو challenge ە لەگەڵ خۆی کرد بەڵام سەرکەوتوش نەبوو بەڵام یاریزانێک بوو یان لە هەوڵیدا بەڵام نەیتوانی ئێستاش فلیک لەسەر داوای فلیک بۆ یاریزانە هاتۆتە بارسا و یارزانێکی زۆر خێرایە بەڵام یەک کێشەی هەیە نازانێت گۆڵ بکات. ڕاستە یەک کێشەش شتێکێ بۆچی یانی ئەوەندە باش نییە بانگێشتی هەڵبژاردەی ئەڵمانیا نەکرا؟ کاکە ناگلیزمان چێ سەی لێ دەردەچی سانێ هەم یارێک سەرەکی هیچی بۆ ناکاتن ناگلیزمان ڕاهێنەر نییە نا وەڵا ڕاهێنەر نییە یانی نازم لۆ خەڵک قەناعەت بەم نانێ ناگلیزمان دوو ساڵ لە لایبزیگ باش بوو یانی ئاستێکی مامناوەندی هەبوو سەری دەخست بۆ چامپیۆنز لیگ لایبزیگ دواتر بایرن بۆندی پێشکەش کرد چۆ بایرن وەڵا بایرنی وێران کرد لەگەڵ مانچستەر سیتی بایرن هەر ئابڕووی چوو کاکە سێ گۆڵ چار گۆڵی لێ خوارد دواتر هاتە ئەڵمانیا لە یۆرۆی 2024 تۆزێک باش بوو لەگەڵ ئیسپانیا بە بە فێڵ دەرکرا گە بەڕاستی بڵێن چونکە ئەو دەستەی کۆکۆریا یانی هیچ قسەی تیانە پەناڵتیە ینی غەدریان لە ئەڵمانیا کرد بۆ 2026 دووبارە هەلیان پێداوە دەبینی چ کارەساتێکی بەرامبەر پاڕگوایەک دۆڕا کە پاڕگوای لە هەموو مۆندیالەکان لە هەموو ژیانی کە چەند جار بەشداری لە مۆندیال کردووە یەک گۆڵی کۆمەڵێک گۆڕانکاریمان بینی لە هەڵبژاردەکان بە گۆڕینی ڕاهێنەر و زۆر شت مەسەلەن یەکێک لەوانە کلۆپ نزیکە لە ئەڵمانیا کلۆپ نزیکە لە ئەڵمانیا ڕاهێنەری مارتینیز لادرا دیشامپ بەڵێ دیشامپ لادرا مەسەلەن خیسۆس ڕاهێنەری نەسڕ کە خۆی بە ئەسڵ پرتوگالیە بۆتە ڕاهێنەری پرتوگال ئیدی کۆمەڵێک ڕاهێنەری تر مەسەن بوون منە زێدان دەبینین ئەمجارە دەبێتە ڕاهێنەری فەڕەنسا کۆمەڵێک شتمان بینی ڕاهێنەری بەلجیکا گۆڕانکاری بەسەردا هات کۆمەڵێک شتی تر باشە دەبینین لە مۆندیالەکانی داهاتوو. باشە. یەکلایی بکەینەوە واز لە فیفا بێنە واز لە هەموو شتێک بێنە باشترین یاریزانی مۆندیال بەڕای تۆ کێ بوو؟ دەتوانم لە نێوان بێلینگام و مێسی ئەم دوانە یانی یەک ناتوانم یاریزانم پێ بڵێ ناوێک. ئەگەر یاری کۆتایی هەژمار نەکەین مێسی. مێسی باشە با با وردتر بین باشترین هێرشبەر کێ بوو؟ باشترین هێرشبەر دەتوانم بڵێم هاری کین. ناوەڕاست. ڕۆدری بەبێ گومان. بەرگریکار. بەرگریکار باڵ یان دڵی بەرگری؟ هەر کامیان بێ هەر چوار یاریزان کێشە کوکوریا. نیە. کوکوریا. گۆڵپارێز. وەڵاهی سیمۆن لەبەرەوە یەک گۆڵی خواردووە بۆیە مەسەمە باشە باشە بەس وەکو خۆم هەڵیبژێرم گۆڵپارێزی زۆر گۆڵ دوو گۆڵپارێزی زۆر زۆر بەڕاستی بەلای من باش بوون یەکێکیان گۆڵپارێزی کاپڤێردی، دووەمیان پیکفۆردم زۆر پێ باش بوو. پیکفۆرد زۆر باش بەس تازە وتت مێسی و لە هێرشبەر دات نەدە ئێستا شوێنێکی مێسیمان بۆ بکەوە. ناوەڕاست با بیکەینە باڵ. بیکەینە باڵ زۆر باشە.